کۆتاکانی هەرێم دەڵێن دابەشکردنی کورسی کۆتاکان بێ بنەمایە. نوێنەری پێکاتەکانی هەرێم ڕایگەیاندووە ئەو سکاڵای لابارەی یاسای هەڵبژاردنی هەرێم ئاراسەی دادگای فیدرالی کراوە نادەستوریە و هیچ بنەمایەکی نییە. دابەشکردنی کورسی کۆتاکان لە پەرلەمانی کوردستان پێشێلکردنی مافی پێکاتەکانە. ئەوانیش سەرکۆتنەیەکەن و دڵنیان سەر جەم پلانگێڕەکان شکستێنێ. نوێنەری پێکاتەکانی هەرێم لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا ڕایانگەیاند. ئەو سکاڵای لابارەی یاسای هەڵبژاردنی هەرێم ئاراستەی دادگای فیدرالی کراوە نادەستوریە و هیچ بنەمایەکی یاسایی نیە. سەرەڕای ئەوەی کۆتاییە تایبەت بۆ سێ پێکاتەی کریستیان و کلدان و ئەرمانەکان دابین کراوە. دابەشکردنی کورسی کۆتاکان دەبێتەوەی بەفیڕۆچوونی کورسیەکانیە. ئاماژەی بۆ کردووە لە ڕووی دانیشتوانەوە پێکاتەکان بەسەر ناوچەکانی هەرێمی کوردستانان بڵاوبوونەتەوە. داواکەن شێوازی هەڵبژاردنی هەرێم بە یەک بازنەی بەڕێوە بچێت بۆ ئەوەی دەنگی هیچ پێکاتێک بەفیڕۆ نەچێت. ئەوەش خستووەتە ڕوو. داواکەن ئەو سکاڵایی لە سەر یاسای هەڵبژاردن تۆمار کراوە ڕەت بکرێتەوە. کورسی کۆتا دابەش نەکرێت. وەک پێکاتەکان سەرکۆنەیە هۆڵانە دەکەن کە بۆ پێشێلکردنی مافەکانیان دەدرێ و سەرجەمە و پلانگێڕانێش سوودیان نابێ و شکست دێنن. ئەوەش لە کاتێکە فراکسیۆنی یەکێتی لاخولی پێشووی پەرلەمانی کوردستان سکاڵای ئاراستەی دادگای فیدرالی کردووە و داوای هەموارکردنەوەی پێنج مادەی یاساکە دەکات. لەسەر ئەو پرسە کۆمیسیۆنی عێراق پێشنیازی کردووە لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کورسی کۆتاکان بە سەر سێ پارێزگای هەرێمدا دابەش بکرێت. بیانووی یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەیە کورسی کۆتاکان لەلایەن حزبێکی دەسەڵاتداری هەرێمی کوردستان کە پارتی دیموکراتی کوردستانە بەکارهێنرێت وەکو شوێنکەوتەی سیاسەتەکانی خۆی. هەروەها بەهۆی کەموکوڕی لە یاساکان دەنگدەرانی پارتی دیموکراتی کوردستان لە نەتەوەی کورد و موسڵمان دەنگ بۆ تورکمان و مەسیحیەکان و کلدانەکان دەدەن و ژمارەی دەنگەکانیان زیاد دەکەن. ئەو کەسانەی لەناو پێکاتەکان سەر بە پارتی دیموکراتی کوردستانن بە دەنگی کوردەکان دەبنە نوێنەری پێکاتەکان و دواتر لە بەرژەوەندی پارتی کار دەکەن.